کەسێک شەریک بۆ من قەرار بدا. کاتێک نوێژەکەی ئەکا بەشی خوای گەورەی تایە و بەشی خەڵکیشی تایە. مەبەستمان لە ڕیایە پەنا بە خوای گەورە. کاتێ حەیوانەکەی سەرەبڕێ ئەمە لە ڕێی خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم والعیاذ بالله. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام لعن الله من ذبح لغیر الله لعن الله من ذبح لغیر الله. لعنەتی خوا، نەفرەتی خوا دوور بکەوێتەوە و کەسە لە ڕەحمەتی خوا کە حەیوان بۆ غەیری خوا سەرەبڕێ جل جلاله. ئیتر ئەگەر بۆ پێغەمبەری خوای سەرەبڕی صلی الله علیه وسلم، بۆ قەبرێکی سەرەبڕی، بۆ ئال و بەیتی پێغەمبەری خوای سەرەبڕی صلی الله علیه وسلم، ئەگەر بۆ پیاو چاکە، بۆ ئەولیایە، بۆ شێخە، بۆ مەشایخە، بۆ هەچ کەسێکە، قەسەم بە گەورەی خوا ئەگەر ئەو حەیوانە چەقۆ ئەنی لە ملی ناڵی اللهم هذا منك وإليك، واللهی تۆ کوفرت کردووە و لەعنەتی خوا دابەزێ بەسەرتا پەنا بە خوای گەورە. سوێنە خوا بە غەیری خوا. بۆیە سوێنە خوا بە غەیری خوا چونکە بە گەورەیە زانێ، بە شەرەفم، بە ناموسم، بە قەبر باوکم، بە گۆڕی شەهیدان. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم من حلف بغیر الله فقد اشرک. هەچ کەسێ سوێن بە غەیری خوا بخوا جل جلاله ئەوە شەریکی بۆ خوا قەرار داوە جل جلاله. ئەو شیرکانە دوعا، پاڕانەوە، نزانەوە و زەلیل بوون لە پاڵ دارێ، لە پاڵ بەردێ، لە پاڵ قەبری پیاو چاکێ، لە پاڵی ئەولیایێ. خوای گەورە فەرمی ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. ئەوانەی کە دەست بۆ ئێمە بەرزەوە ناکەن، عبادتي هنا الدعاء لأن الدعاء عبادة. دوعاکردن عیبادەتە، کاتێ دوعا ناکەی و دەست بەرزەوە ناکەی و لە خوا ناپاڕیتەوە، ترس و دڵەڕاوکێت بە کەسێکەوەتە کە هەتاکو لەسەر ئەرزا بوو قازانج و زیانی بۆ خۆی نەبوو ئیلا ئەوە نەبێ کە خوا بۆی نووسیبوو جل جلاله. ئێستا دوای ئەوەی مر سوڵتەی هەیە، لە کوێی بۆ ئەم سوڵتەیە؟ کێ پێی دا؟ کێ دای پێی؟ چۆن زانیت لە حەقت هات؟ وەڵایی مامۆستاس کاتێ قسەم کردبێ دەمم گێڕ بووە. ئەی شەیتانیشی چییە قوربان؟ ئەی پێم ناڵی شەیتانیشی چییە؟ ئەوە شەیتانە لە ناو دەمت دەمت گێڕەکە. بۆ دیارە لە پەروەردگار جل جلال و گەلێ عەظیمترە. هەزاران بەم ڕۆژگارە جنێو بە خوا دەن جل جلال والعیاذ بالله، کوفری پێکەن. خوای گەورە دەمیان گێڕ ناکا، چونکە مۆڵەتیان ئەدا بە ڕەحمە بە سۆزە، بزان کەی ئەگەڕێنەوە بۆ لای. مامە شێخ دەمی گێڕ کردی. لەمە ترسای؟ ئێمە هەمووی کوفرە، ئەمە هەمووی شرکە بەنا بە خوای گەورە. کاتێ دەست بەرزەوە ناکەی بۆ اللە جل جلاله ئەوە بزانە دوعاکردنت بۆ غەیری خوای گەورە شەریک قەراردانە بۆ اللە جل جلاله. وە شرکەکان زۆرن، شرکی عیبادەتمان هەیە، شرکی نیەتمان هەیە.